ئەم خەڵکی کە ئێستا هاواری زەلیلیەتی خۆی زەلیل بۆ هاوارەکە زیاتر بەس ئەوە بزانن زەلیلترە بن ئەم سەرمایەداریە تێربوونی نییە ئەم سەرمایەداریە نمونەیەکتان بۆ دێنمەوە هیوادارم زۆر باش لێی تێبگەن ژنێکی ئەمریکایی جۆرێک کرمی بەخێوە کرد وەکو کرمی ئاوریشم بەس گەورە ئەم کرمە مەعیدەکەی لێ کردبوو ڕەبتی کردبوو بە مەکینەوە هەزاران جۆری لەم نەوعە گیانلەبەرە دانابوو خواردنی بەردەوامە دانێ ئەمانە دوای ئینتاجی خواردنەکە کە لە بڵین هاتە دەرەوە ئەمە هەمووی وەکو دەزوو ڕەبتێ کردەوە بە بەکرەوە ئەم بەکرانە هەمووی لولیانە کرد هەڵیانە کرد لەم بەکرانە قوماشێکی دروست کرد کە فیشەک نەیەبڕی هەزاران هەزار لەم گیانلەبەرانەی بەکارهێنا بۆ ئینتاجی دەزووەکە، دەزووەکە بکا بە قوماش، قوماشەکە بفرۆشێتەوە مەتری بەوەندە. جا من بۆ خۆم قوماشەکەم لە لەندەن لە مەعرەزا بینی کە فیشەک نایبڕێ. تەسەور کەن ئێستا ئەم سەرمایەدیارەی دەرێ، سەرمایەداری دەرێ، پارتی و یەکێتی کردووە بەم حەشەرەیە. قوونی لێ کردوونەتەوە کە فڕێی دەنە دەرێ. ئەوان هەر ئەخۆن و میللەتەکە ئەمژن. هەر ڕۆحی ئەو میللەتە، خوێنی ئەو میللەتە، ڕەنجی ئەو میللەتە، ئەمانی ئەو میللەتە، کەرامەتی ئەو میللەتە و مافی ئەو میللەتە هەمووی ئەخەنە ژێر پێ بۆ ئەوەی ئەم دەزوانە ئینتاج کەن، دەزوەکەش ئەڕوا بۆ خانمێکی ئەوروپایی وەکو کە جاران هەوری و ئەو شتە جوانانە ئەڕۆیشت یا دایمۆند ئەڵماس ئەڕۆی لە ئەفریقاوە بۆ ژنە بۆرجوازیەکانی ئەوروپا ئێستاش هەمان شت تکرارەکەن. ئەم تاغوتانەی سەر وڵاتی ئێمە سوک نەکرێن و بەرهەڵستیان نەکەین و ڕایان نەوەستێنین زۆر زەحمەتە لە حەدێکا بوەستن.